باز ڕێکەوتوم لەگەڵی، جگەرە هاوڕێی منە. باز ڕێکەوتوم لەگەڵی، خەم ڕەوێنە بۆ دابڕان، بۆ زوڵم و بۆ گەندەڵی، بۆ زوڵم و بۆ گەندەڵی. خەمی دنیام بە با کرد، کەفم کرد لە دووکەڵی. خەمی دنیام بە با کرد، کەفم کرد لە دووکەڵی. دەرمانی خەمباریە، بووم بە هاوڕێ و تێکەڵی، بووم بە هاوڕێ و تێکەڵی. چۆن نەیشەشم بۆ خەمم، تۆ ئازارشکێنی دڵی. چۆن نەیشەشم بۆ خەمم، تۆ ئازارشکێنی دڵی. پێمەڵێن گەرمی کێشی، ڕۆژێک خۆراکی گڵی. پێمەڵێن گەرمی کێشی، ڕۆژێک خۆراکی گڵی. خۆ نەشی کێشم ئەمرم، جا بۆ بیکەم بێدڵی، جا بۆ بیکەم بێدڵی. کە نەیکێشم خەمی ژیان، دێنە لام بە کۆمەڵی. پێ جگەرە ئەمکوژێ، خەمەکان بە تێکەڵی. پێ جگەرە ئەمکوژێ، خەمەکان بە تێکەڵی. بۆ دابانی کازمە، برا و دۆستی ئەوەڵی. بۆ دابانی کازمە، برا و دۆستی ئەوەڵی. ئەڵێ لەگەڵ قسەی تۆ، منیش هاوڕام لاگەڵی. کەوایە بازگەرەیەک هەڵبکەین بە دوو قۆڵی. کەوایە بازگەرەیەک هەڵبکەین بە دوو قۆڵی. بۆ ئاکاری دەلاک، بۆ ئاکاری دەلاک، سڵاو لە پەنجە و قۆڵی. سڵاو لە ئاکاریات، هەر بۆ ئاکاریادە، هەر بۆ ئاکاریادە، هەر بۆ ئاکاریادە. سڵاو لە پەنجە و قۆڵی. هەزار بەندی بۆ دەڵێم، بۆی دەڵێم بە یەک قۆڵی، بۆی دەڵێم بە یەک قۆڵی. عاشق شێتە. یارە دڵ شکاوەکەم، تکایە بگەڕێ. یارە دڵ شکاوەکەم، تکایە بگەڕێوە. لە کوێ بەینمان نما، دەست پێ بکەینەوە لەوێوە، دەست پێ بکەینەوە لەوێوە. ژیانێکی تازە بکەین بە لاپەڕێکی نوێوە. وەرەوە پێکەنینم، شاد کەرەوە بەم لێوە، شاد کەرەوە بەم لێوە. بووی بە خەیاڵ لێم من بووی، پێم بڵێ کەوتیتە کوێوە. بەسە با ئیتر نەڕوێ، فرمێک بە سامی خوێوە، فرمێک بە تامی خوێوە. لە دووری تۆ ڕوخسارم زەردە ڕووی مەرگی پێوە. چاوی چاوەڕوانیشم کوێڕ بۆ ڕوانی لە ڕێوە. دۆستان و ئازیزانم دوا دیدارە لای ئێوە. ئەجەل هێندە نزیکە، هاتۆ تا پەناژە، هاتۆ تا پەناژە. بەم دووریە و دابڕانە وا مردم حاڵم شێوە. لە مەجلیسی زمناکۆ ڕووی پێکەنینی پێوە. ئۆژین تا هیلاگەبی، ئۆژین تا هیلاگەبی. ناوی زمناکۆ بڵێوە، ناوی زمناکۆ بڵێوە. زمناکۆ لە لای من بەرزی بڵند و شاخ و کێوە. زمناکۆی دیوا جەمال بڵندی شاخ و کێوە. بۆ دابانی کازمە، بۆ تۆی دەڵێم لە جێوە. بەندی نامۆ سوڵتانە، بەندی نامۆ سوڵتانە، بەرزە بەقەد ئەو کێوە. بۆ سەر کۆی دیوا جەمال هاتمە خزمەتی ئێوە. بۆ سەر کۆی دیوا جەمال هاتمە خزمەتی ئێوە. محەممەی شێخ تەهایە، ئەو دانیش نەبۆ ئێوە، ئەو دانیش نەبۆ ئێوە. هەی ئافەرم، ئافەرم ئاکار گیان. تەرارارارارارا. من بە قەدەم و دنیا ئەم شەو بیری تۆمە کرد. من بە قەدەم و دنیا ئەم شەو بیری تۆمە کرد. بۆ شەقامێکی دەریا پشتمات چۆمە کرد، پشتمات چۆمە کرد. دەربارەی عەشقی خۆمە پرسیارم لە خۆمە کرد. تۆ ڕاست بووی من هەڵە بوو، خام نەخۆی خۆم لۆمە کرد، خام نەخۆی خۆم لۆمە کرد. ئەو شەوە تا بەیانی گریان و ڕۆڕۆمە کرد. ئەو شەوە تا بەیانی گریان و ڕۆڕۆمە کرد. فکری داهاتووم نەبوو، حسابی ئەمڕۆمە کرد. تۆ شەوان بەدڵێکی باش قسەی باشت بۆمە کرد. گوێم نەدەیبیست قسەی تۆ. هەر ئەلۆ ئەلۆ مەکرد، هەر ئەلۆ ئەلۆ مەکرد، تا ڕۆژێک لە بێزاری ڕۆیشت و فووی لەو بۆمە کرد. تەڵەپڕدا ڕۆژیە بۆنی سووتاوی بۆ سۆمە کرد. دڵ باش هەستی پێکردبوو ئەیارە چیت بۆمە کرد. دڵ باش هەستی پێکردبوو ئەیارە چیت بۆمە کرد. بۆ حەمەی شێخ تایە هات گەعدەی بە ئێمە کرد. بۆ حەمەی شێخ تایە هات گەعدەی بە ئێمە کرد. ئەمشەو ئۆژین نەوزادی زۆر دڵخۆش و گەورە کرد. زۆر دڵخۆش و گەورە کرد. بۆ دابانی کازمە بەندان دەڵێم دەستور. بەندی دیدار چوارتای خۆمی بۆ دەکەم بە پێ. بۆ دیداری چوارتای خۆمی بۆ دەکەم بە پێ. بەندی مەلیک بڕوایە بۆی دەڵێم بە دەست و بێر. بەندی مەلیک بڕوایە بۆی دەڵێم بە دەست و بێر. بۆ دیاکۆی کافتریا ئەو بەندەم بۆ تۆ ساز کرد. ئەو بەندەم بۆ تۆ ساز کرد. کاکە ئاکار لێرەیە حەزی لەم گۆرانیە کرد. کاکە ئاکار لێرەیە حەزی لەم گۆرانیە کرد. لە خزمەتیدا هەمە بۆی دەڵێم بە دەست و بەر. بۆی دەڵێم بە دەست و بەر. ئەی ئافرەت. هەر لە هەوڵی جێژواندا خودایە ڕێک ناکەوێ. خوایە بووە بە ئاسانی دەستێکم لێی ناکەوێ. بۆچی لە شانسی مندا کەواکەی داناکەوێ. بۆچی لەگەڵ بەهار وەکو گوڵ دەرناکەوێ. وەکو گوڵ دەرناکەوێ. وتی هەمووی خەیاڵە قەچاوت پێی ناکەوێ. ئاسمان چەند ساماڵیش بێ مانگ بۆ تۆ دەرناکەوێ. ئاسمان چەند ساماڵیش بێ مانگ بۆ تۆ دەرناکەوێ. خۆریش هەڵبێ دڵی تۆ هەتاوی تێناکەوێ. هەتاوی تێناکەوێ. بۆ دابانی کازمە ئەو سەرچۆ پێم لێ دەوێ. بۆ دابانی کازمە ئەو سەرچۆ پێم لێ دەوێ. بەندی ئاکاریادا بەقەد خۆمم خۆشەوێ. ئەوەش بۆ ئاکاریادا بەقەد خۆمم خۆشەوێ. بۆ دیاکۆی کافتریا بۆی دەنێرم بۆ ئەوێ. بەندی کاکە داریاسە. بەندی کاکە داریاسە بۆی دەنێرم بۆ ئەوێ. ئەبێ جوانی بۆ بڵێم باوەشی دوانەت کەوێ. دیاری حاجی ستار دەڵێم ئەتا سەی شەوێ. دیاری حاجی ستار باوەشی دوانە کەوێ. بۆ حەمەی مەلازادە ئەوا دانیشتووە لەوێ. کاکە زم ناکۆ بامزانی من حەمەم زۆر خۆشەوێ. زم ناکۆ بامزانی حەمە ژیانم خۆشەوێ. سڵاو لە حەمە گیان بێ بۆی دەنێرم بۆ ئەوێ. بۆی دەنێرم بۆ ئەوێ. سەرکۆ گیان چاومان لێ نییە. یەک بەنداوی تیانە و یەکسەر گلەیی کرد. بیرێ چوو ڕابردوومان ژوانی دوو بە دوومان. بیرێ چوو ڕابردوومان ژوانی دوو بە دوومان. شکاندت ئەو پەیمانەی لەگەڵ یەکدی وت بوومان. وتمان تا مردن عەشقی یەکترە ئارەزوومە. وتت عەشقی پڕ خێرە ئیشەڵڵا داهاتوومان. بە یەک بوون ئارامیەکەی ڕێی هیلاک و ماندوومان. بەس تۆ ڕێگە گۆڕیت کرد لە پەیمانەکەی زوومە. نەمانی من بەم خەمە زوو دێ تای نێ بێگومان. لای خوا لای خەڵک ئێستا دابڕەی نەما ئەبڕوومان. نەفرەتت لێ بێوەفا نەفرەت لە بێوەفا بێ بە هاوار کەین هەموومە. نەفرەت لە بێوەفا بێ بە هاوار کەین هەموومە. نەفرەت لە بێوەفا بێ بە هاوار کەین هەموومە. نەفرەت لە بێوەفا بێ. بە هاوار کەینە موومە با بەندێک بڵێم بۆ حەمە بۆ هاوڕێی سەرکەوتوومە بۆ حەمەی شێخ تایە بۆ هاوڕێی سەرکەوتوومان بەینی من و حەمە خۆشە پیای ناچێ تاڵە موومان سڵاو لە لیوا جەمال وە بۆی دەڵێم بە چاوان سڵاو لە لیوا جەمال وە بۆی دەڵێم بە چاوان ئێستا کە لە سەرخەتە ئێستا کە لە سەرخەتە بۆ وی دەڵێم بە چاوان ئەبێ جوانی بۆ بڵێ پاک لە یانەکا لێمان پاک لە یانەکا لێمان ئەبێ یادێکیان لێ بکەم بۆیان بڵێم بە چاوان یادی کاک ئاراکۆیە بۆ وی دەڵێم بە بەندان ئاراکۆی جەمال حەسان بۆ تۆی دەڵێم بە بەندان ئەو ئەڤەلۆنە جوانە پێیەتی ئارە گیان پێیەتی ئارە گیان ئەبێ یادیان لێ بکەم ئەبێ یادیان لێ بکەم. سڵاو لە شێرە کوڕان ئەبێ یادیان لێ بکەم سڵاو لە شێرە کوڕان ئارمان گیان پیشانیان بە پاک لە یانەکا لێمان پاک لە یانەکا لێمان کاکە زمنا کۆیلەیە کاکە زمنا کۆیلەیە وەتا برا گیانی بەژیە چونکە زمنا کۆیلەیە ئەو برای گیانی بەژیە هەزار بەندی بۆ دەڵێم با عاجز نەبێ لێمان با عاجز نەبێ لێمان.